خۆی دەهێنێ. کەرکوکی ئەوارەکانی ناحی ڕزگاری لە سنووری ئیداری گەرمیان بە هەمان هەست و گڕووتینی هاوڵاتیانی نیشتەجێی پارێزگای کەرکووک بە تاسەوە دەڕوان بۆ سەرکەوتنی لیستی ژمارە 266 یەکێتی نیشتیمانی کوردستان و کاندیدەکانی، چونکە سەرکەوتنی لیستی ژمارە 266 دەبێتە هۆی هێنانەکایی ئاشتی و ئاوەدانی زیاتری کەرکووکەکەی هەمووان کە هەڤاڵ مامدەلال بە قودسی هەموو کوردستانی ناو دەبرد. نەوەکو گەنجێکی دانیشتووی ناحی ڕزگاریم، دەنگم لە کەرکووکە، داواکارم لەو هاوڵاتیانەی کەوا ئاوارەی کەرکووکن، دەنگیان بخەنە پاڵ یەکێتی نیشتیمانی کوردستان، چونکە تاکە حیزب لە هەموو ناوچە هەموو کوردستانە کەوا خزمەت بە هەموو شینەکانی گەنج هەر لە گەنج و هەر لە هەموو لایەنەکانەکە. بۆ ئاوارەیەکی ناحی ڕزگاری دەنگم لە کەرکووکە، دەنگ ئەدەم بۆ لیستی 266 بۆ ئەوەی دەنگمانچێتە دەنگ سەردەنگی کەرکووکیەکان. ئێمە داوا لە هەموو ئاوارەکانی ناحی ڕزگاریەکەن کە دەنگیان لە کەرکووکە دەنگ بدەن بە لیستی 266 لەبەر ئەوەی کەرکووک و چین و توێژەکانی ناحی بابڵین ئەوەی لە ناحی ڕزگارین دەنگ بدەن بە کەرکووک وەکو ئاوارەکان، دەنگمانچێتە سەر لیستی 266 لەبەر ئەوەی هەر ڕیزەکانی یەکێتی نیشتیمانی کوردستانە لە کەرکووک کەرکووکیان ئاوادان کردوێتەوە. کەرکووک بۆتە ئێستا بۆتە جێگای کە هەموو کەسێکە توانێت تیا بژێت و تیا کەرکووکیان ئاوادان کردوێت و هەر یەکێتی نیشتیمانی کوردستانە هەموو چین و توێژەکانی لە کەرکووکە کۆ کردوێتەوە. ئەوەرە کەرکووکیەکانی ناحی ڕزگاری ئاماژە بەهۆش دەکەن کە ئەزموونی ڕابردوو یەکێتی و ئەو خزمەتەی کە لەسەر دەستی دکتۆر نەژمەدین کەریم پارێزگاری کەرکووک خزمەتی بەسەر جەمپێکاتەکانی شارەکەیان کردووە، وێژدانی هەموو کوردێکی دڵسۆزی هەژاندووە بۆ ئەوەی خزمەتەکانی یەکێتی بەردەوامی پێبدرێت لە کەرکووک، بۆیە بە هەموو توانایەکیانەوە کار دەکەن بۆ سەرخستنی کاندیدەکانی یەکێتی نیشتیمانی کوردستان. ناحی ڕزگاری داواکارم لە هەچی ئاوارەکانی کەرکووکە لە ناحی ڕزگارین دەنگ بدەن یەکێتی نیشتیمانی کوردستان خزمەتەکە لەبەر ئەوەی خاوەن هەزارەها شەهیدە هیچ حزب و لایەنێ نییە وەک یەکێتی نیشتیمانی کوردستان هیلاک بێت لەم کوردستانە. لەبەر ئەوەی نەژمەدین کەریم داوام لە خەڵکی کوردستان گشتی خەڵک شاری کەرکووک دەنگ بدەنە نەژمەدین کەریم لەبەر ئەوە پیاوێکە، یعنی خزمەکاری ئەو خەڵکەیە، خاوەن هەموو ئیتر کەرکووک خۆتان بەچاوی خۆتان ببینێت. ناحی ڕزگاری کە دانیشتووی ئاوارەی ڕزگارین دەنگمان لە کەرکووکە، هیوادارم هەموو کەسێکی بە شەرەف کەسێکی کوردستان ئەوەی کە دەنگی لە ناوچە داوڕێنراوەکانە بڕوات کاردی دەنگدانی خۆی بهێنێتەوە دەنگ بدا بەو لیستەکە لیستی یەکێتی نیشتیمانی کوردستان، تاکە لیستەکە خزمەتی گەنج و هەموو توێژەکانی کردووە لە توێژی گەنجان و لە پیران و لە هەموو لایەکەوە. شاید حاڵی ئەوش کە خزمەتکردنی یەکێتی بکە بەرچاوی دانیشتوانەوە بەڕێز دکتۆر نەژمەدین کەریما کە شاری کەرکووکی کردو بە هەشتێک کردوێتی تاکە شارێکە لە سەر ئاسی عێراقدا و ئەو خەڵکانەیە کەم کە کارتەکانیان کارتەکانی بێنەوە و دەنگ بدەن نەژمەدین کەریم پارێزگاری کەرکووک، چونکە نمونەی هەموو محافظەکانە نەژمەدین کەرکووک و داواش لە هەموو خەڵکانەکەم لە ناحی ڕزگاری دەنگەکانیان لە کەرکووکە وچە دەنگەکانیان بدەن بۆی لە بەغداد قورساییمان هەبێت بۆی قورسایی کورد لە بەغدا هەبێت بخۆمان باشە. من وەکو کەسوکاری شەهید و ئەنفال دانیشتووی ناحی ڕزگاری پشتگیری خۆم دەر ئەبرم بۆ یەکێتی نیشتیمانی کوردستان لیستی 77 266. یەکێتی نیشتیمانی کوردستان وەک حزبێک کە هەڵقوڵاوی ناخی کۆمەلگایە و بە درێژایی مێژوش هەر ئەو بووە کە توانیوێتی لە ژێر سێبەری چەپکە گوڵەکەدا دوور لە هەر ئایدۆلۆژیەیەکی مەذهەبی و نەتەوەیی ئامانجی خزمەتکردنی چین و توێژەکانی کۆمەلگا بووە. دڵنیا مەحموود، کەناڵی ئاسمانی کەرکووک.